کۆمەڵی ئیسلامی کوردستان هەنگاوە کرداریەکانی بۆ بەستنی کۆنگرەی چوارەم دەست پێکردووە. ڕۆژانە لە ئەنجومەن و ناوچە جیاوازەکان کۆبوونەوەی گشتی بەڕێوە ئەچێت، تێیدا ئەندامانی کۆنفرانسە ناوچەیەکان دیاری دەکرێن. ئێمە لەم ڕاپۆرتە مەیدانیدا وردەکاری و شەفافیەتی پرۆسەکە بۆ ئێوە دەخەینە ڕوو. لە سەرەتای هەموو کۆبوونەوەیەکدا کۆبوونەوەکە بە وتەی لیژنە دەست پێدەکات. ئێستادا ئەندامان و کادرانی ئەم ئەنجومەنەی مەڵبەندی سلێمانی گوێ لە وتەی لیژنەی باڵای کۆنگرە دەگرن. بۆ نمونە ئەگەر ئێمە سەیری کۆمەڵی ئیسلامی کوردستان بکەین، بەڵام مەکتەبی هەڵبژاردنت هەیە، بۆ لەبەرەی سەردەمەکە بۆ بە سەردەمی هەڵبژاردن، لە هەر 4 ساڵ جارێکە تۆ سێ هەڵبژاردن بەشداری دەکەی. زۆر کاروباری حکومیمان هەیە، زۆر کاروباری دەوڵەتیمان هەیە، بە تایبەتی ئەگەر هەڵبژاردنەکان بگرین کە ئێمە ئیشی هەڵبژاردنەکەین. لە ڕاستیدا لەبەر ئەو ئەهمیەتەشەیە کە کۆمەڵی ئیسلامی کوردستان، بە تایبەتیش سەرکردایەتی کۆمەڵ کە بەرنامەی کۆنگرەی داناوە، ئێمە دەقە ئیسلامیەکان لێمان قبوڵ ناکەن موسڵمان ئەمڕۆی لە دوێنێ بچێت. کۆمەڵی ئیسلامی کوردستان لە 4 ساڵ و 5 ساڵی ڕابردووە، سوپاس بۆ خوا، سەرباری بوونی سێ قەیرانی کوشندەی قورس لە هەرێمی کوردستان و عێراق، وتاری سەرۆکی لیژنەی پێشکەش کرا، ڕێنمایەکانی کۆبوونەوەی گشتی خوێنرایەوە. لە ئێستادا وادەی پشتڕاستکردنەوەی ئەو ناوانەیە کە پێشتر ئەنجومەنەکان بۆ بەشداریکردن لە کۆبوونەوە گشتیەکان ڕەوانەی ئەنجومەنی بانگەواز و بەڕێوەبردنی کۆمەڵی ئیسلامیان کردووە و ئەوانیش پەسەندیان کردووە. وەک دەبینن ئەندامێکی لیژنەکە ناوەکان دەخوێنێتەوە و لیژنەی هاوکاریش ئەم فۆڕمە دابەش دەکات بەسەر ئەو ئەندامانەی کە لێرە ئامادەییان هەیە بۆ ئەوەی کە نوێنەرەکانی خۆیان بۆ کۆنفرانسە ناوچەیەکان دیاری بکەن. سەردەشت عەبدوڵڵا حەسەن. صلاح سعيد روسر. محمد أمين علي. محمد أمين محمود علي. دیارە قۆناغی پشتڕاستکردنەوەی ناوەکان و دابەشکردنی فۆرمی دەنگدان کۆتایی هات. ئێستاکە هەر کەس ئازادە لەوەی کە خۆی بپاڵێوێت، خۆی کاندید بکات بۆی کە ببێت بە نوێنەری ئەنجومەنەکەی، نوێنەری ئەندامانی ئەنجومەنەکەی بۆ کۆنفرانسە ناوچەیەکان. ئەم بەڕێزانی کە دەیبینن نوێنەری ئەنجومەنی سێی مەڵبەندی سلێمانی کۆمەڵی ئیسلامی کە خۆیان پاڵاوتەوە بۆی کە ئەندامان و کادران دیاریان بکەن وەکو نوێنەر لە کۆنفرانسە ناوچەیەکان. و ئێستاکە پرۆسەی دەنگدان بۆ ئەم بەڕێزانە دەستی پێکردووە کە لە نێویاندا بە پێی ڕێژەی ئامادەبووان نوێنەری کۆنفرانسە ناوچەیەکان دیاری دەکرێت. ئەنجومەنە تەواو بووە. دیارە لە ئێستادا پرۆسەی دەنگدان و هەڵبژاردن دەستی پێکردووە. وەک ئەبینن ئەندامان و کادرانی ئەنجومەنی سێ مەڵبەندی سلێمانی دێن ئەو ناوانەی کە دیاریان کردووە دەیخەنە ناو سندوقەکەوە و دەنگی خۆیان ئەدەن بۆ کەسانی کە یانە ببن بە نوێنەریان لە کۆنفرانسە ناوچەیەکاندا بە شێوەیەکی ئازادانە، بە شێوەیەکی شەفافانە و یەکێک لە ئەندامانی لیژنەی باڵای کۆنگرە سەرپەرشتی پرۆسەکە دەکات. یعنی ساندی بۆمان. پرۆسەی دەنگدان کۆتایی هات. لە ئێستادا جیاکردنەوە هەژمارکردنی دەنگەکان دەستی پێکردووە. یەکێک لە ئەندامانی لیژنە ناوەکان دەخوێنێتەوە ئەو ناوانەی کە نووسراوە و یەکێکی دیکە لە لیژنەی هاوکاری دەنگەکان هەژمار دەکات و بەشێکیش لەو ئەندامانەی کە نەیانویستووە بچنەوە لە چاودێری پرۆسەکە دەکەن و چاودێری جیاکردنەوە هەژمارکردنی دەنگەکان دەکەن. محەممەد عەبدوڵڵا سیروان، بێستون عوسمان، جەمال عەبدوڵڵا، هێمن عەبدولجەبار، ڕازگۆ عوسمان، جەمال عەبدوڵڵا، بێستون عوسمان، جەمال عەبدوڵڵا، بێستون عوسمان، محەممەد عەبدوڵڵا، ڕازگۆ جیاکردنەوە و هەژمارکردنەوەی دەنگەکان کۆتایی هات. ئەندامانی کۆنفرانسە ناوچەیەکان بۆ ئەم ئەنجومەنە دیاریکران. لیژنەی باڵا کۆنووسی کۆتایی نووسی و کۆتایی بە کۆبوونەوەکە هێنا. ئەو شەفافیەتەی کە کۆمەڵی ئیسلامی داوای دەکات، وەک خۆتان بینیتان لەنێو کۆڕ و کۆبوونەوە و هەڵبژاردنەکانی خۆشیدا بە ڕێژەی 100% جێبەجێی دەکات. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.